بە تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین کە باس لە ئەمڕۆ ڕۆژی جیهانی پاراستنی ئاوە، باس لە سوودە تەندروستیەکانی ئاو بۆ جەستەی تاک دەکەین، پێویستە چۆن بخورێتەوە، لە چ کاتێکدا بخورێتەوە، لە هەمان کاتدا گەر بێت و زیادەڕۆی لە خواردنەوەی ئاودا بکرێت یاخود کەم بخورێتەوە، ئایا کاریگەری لەسەر جەستەی تاکەکە دەبێت یاخود بە زیان بۆی ئەشکێتەوە یان چۆن دەبێت؟ بێگومان من گفتوگۆی زیاتری ئەم بابەت دەکەم کە کاک لەتیف ڕەوف، ڕاهێنەری ڕۆشنبیری تەندروستی، بەشێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆ ئامادەیە، وردەکاری ئەم بابەتە و دروستی ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە. بەیانی باش، بەخێر بێیت. بەیانی بەڕێزتان باش، زۆر سپاس. سڵاو لە ئێوە، سڵاو لە بینەرانی خۆشەویستیش. سپاس بۆ ئامادەبوونی تۆش. ئەمەوێ بزانم خواردنەوەی ئاو یاخود ئاو تا چەند سوودی تەندروستی بۆ جەستەی تاک هەیە یاخود گرینگە بۆ جەستەی تاکێک؟ بەڵێ، تەبعەن ئاو بخۆی ئەتوانین بڵێین نیعمەتێکی موهیمە، نیعمەتێکە لە 8 ملیار کەس ئێستا لە جیهانا ملیارێک کەس ئاوی پاکی خواردنەوەی دەست ناکەوێت، بۆ خۆی ئەمەش بخۆی ناڕەحەتی و گرفتە. ئاو کاتێک گرنگی بۆ جەستەی ئینسان دەرەکەوێت کە بزانین ڕێژەکەی لە جەستەی ئینسانە چەندێکە. ئاو نزیکەی 50% بۆ 60 جەستەی ئافرەت پێک دێنێت، نزیکەی 60% بۆ 65 جەستەی پیاو پێک دێنێت، 75% بۆ 80 جەستەی کۆرپە پێک دێنێت. ئی مناڵان زیاترە. ئی مناڵان بەڵێ. تەبعەن ئافرەتان لەبەری چەوریان زیاترە ڕێژەی ئاویان کەمترە، پیاو لەبەری ماسولکەی زۆرترە ڕێژەی ئاوی تۆزێک زیاترە. ئینجا کی نەبینە سەر دابەشبوونی ئاو مەسەل لە بەشێ لە ئەندامەکانی جەستەیان سوودەکانی بۆ جەستە بزانین چی. ئێمە هەرگەر لە مێشکەوە پیاو بڕۆین، مێشک 90% لە ئاو پێک هاتووە، یعنی بۆ چالاکی مێشک و بۆ ئیشەکانی مێشک ئاو زۆر گرنگە، ئاو زۆر پێویستە بۆ بینایی. یعنی ئەگەر کاتێک کە ئینسان ئاوی پێویستی نەبێت چاوی جوان نابینێت، ڕەشکۆ پێشکاکە چاوی و بینە بەشێک خوارتر. ینی لیک ڕۆڵێکی زۆر گرنگی هەیە بۆ جەستەی ئینسان کە 98% لە ئاو پێک دێت. ئێمە خۆراکی خۆین بۆی لیکەوە تەڕ و شێدارەکرێ و بە ئاسانی بۆمان قوتە درێت و بۆی لیکەوە ئێمە زمانمان تەڕ و شێدارە بێت تامی خوارد نەکەین کە زۆربەی لە ئاو پێک هاتووە. ئەگەر زمانی ئێمە وشک بێ، لیک و ئاوی تیا نەبێ، ئێمە تامی خواردن ناکەین، هەستی پێ ناکەین، وەکو دەستی لێیە چۆن شتێکی وشکە بێت لێرەیە. بێنە خوارەوە مەسەن بۆ سییەکان، سییەکان نزیکەی 6 پەرداخ ئاویانەوێ شەو ڕۆژی بەس بۆ ئیشکردن، بۆ تەڕوشێداری، بۆ هەناسە. بین ڕیخۆڵەکان بۆ کرداری هەرسکردن و بۆ هەڵمژینی خواردن و بۆ گواستنەوەی خۆراکانە کە دوای بگاتە ناو خوێن و بگا بە بەشەکانی لەش، ئاو زۆر پێویستە. و گورچیلەکان نزیکەی 4 پەرداخ ئاویانەوێ لە 24 سەعاتە بۆ ئیش پێکردن. بۆ جومگەکان، بۆی جومگەکانە تەڕ و شێدار بێ، بۆی جوڵەی جومگەکانمان ئاسان بێ، بڕێکی زۆر ئاوی پێویستە و بڕێکی باش مثلا ئاوی پێویستە. لە هەمووشی گرنگتر پێستمان، بۆ پێست ئاو زۆر گرنگە. ئەڵێ پێست جوان بێ ئاو زۆر بخۆ. گەر بمانێ پێستمان پێستێکی ساف و لووس و جیڕ و سیفەتی لەسکی هەبێ، دەبێ ئاوی پێویست بخۆین، چونکە گەر نەقسی ئاومان هەبێ دوای وشکە بێ لێرەیە. و شتێکی زۆر گرنگتر بۆ ڕاگرتنی هاوسەنگی پلەی گەرمی لەشی ئینسان. ئینسان کاتێک پلەی گەرمی لەشی بەرز بێتەوە، ئەگەر شتێک نەبێ هاوسەنگی بکات، ئەو گەرمی بکاتە دەرەوە، لەوانەیە مێشکی ئەم ئینسانە خانەکانی لە ناو بچن، بە تایبەتی بۆ منە لە مناڵەکە تای زۆری لێیە. ئەم هاوسەنگیە چۆنە؟ ئەم هاوسەنگیە کاتێک کە ئەم پلەی گەرمی لەشی ئینسانە بەرز بێتەوە، بە سیستەمێک کە خوا دروستی کردووە، سیستەمێکی هەواگۆڕکێیە، ئاو ئەو گەرمیە ئەیدێنێتە دەرەوە، عەرەقەکە ئینسانەکە کاتێک کە عەرەقی کرد گەرمیەکەی تە دەرەوە لە ڕێی ئاوە. ئەگەر تۆ ئاوت کەم بوو عەرەق ناکەیت. یعنی بۆ ڕاگرتنی هاوسەنگی پلەی گەرمی لەش زۆر زۆر مهمە. ئینجا چی ناوێن بەشێ لە ئەندامەکانی لەشمان جاری وایە ئەم ددانەمان چینی مینا کە چینێکی زۆر ڕەقە لە ددانە 2% لە ئاو پێک هاتووە، ئێسقانەکانمان 22% لە ئاو پێک هاتووە، خوێنمان نزیکەی 90% لە ئاو پێک هاتووە، ماسولکانمان 75% لە ئاو پێک هاتووە. بۆیە ینی ئاو ئەتوانین بڵێین ژیانی ئینسانەکە. من ئەگەر پێکهاتەی لەشم 50% بۆ 70% لە ئاو بێ، نەقسی ئاو یعنی گرفتی تەندروستی بۆ منە خولقێنێت. چونکە ئەگەر بێت و 2% بۆ 3% ئینسان ئاوی لەشی ون بێ هەست بە توونێتیە کات، 5% بێ ماسولکانی لەشی ئینسان تەواو بێتاقەتە بێ، هەتا گە 25% لەشی ئینسان ئاوی تیا نەمێنێ بەرەو مرد نەچێت. یعنی بۆیە بۆمان دەرەکەوێت کە ئاو بریتیە لە ژیانی ئینسان. کەواتە با بێینە سەر دروستی کاتەکان بۆ خواردنەوەی ئاو. بۆ نمونە بەشێک باس لەوە دەکەن کە هەستای لە خەو یەکسەر ئاو بخۆرەوە پێش ژەمی بەیانی. من ئەمەوێ بزانم کاتەکانیان کەیە، لە هەمان کاتدا ئەوەی کە پێویستە ئاوی تیا بخورێتەوە چ کاتێکە؟ کاتەکان تەبعەن ئێمە گەر پێشەوەی بێمە سەر وەڵامی ئەو پرسیارە بزانین ئایا ئەم ئینسانە چەنێ ئاوی پێویستە بخواتەوە ئەنی چەندێک بخۆیتەوە باسەکرێ بە شێوەی گشتی لە جاری وایە کە بیستومانە لێرە لەوێ باسی واکرێ ئینسان هەش پەرداغ ئاو بخواتەوە بزانین ئایا دروستە طبعا ئینسانەکان پێویستی ئاویان بە پێی تەمەن ئەگۆڕێت پێویستی ئاو بە پێی ڕەگەز ئەگۆڕێت. وتمان لەبەرئەوەی لەشی ئاو ین لەشی ئافرەت 50% بۆ 60 لاوە پێکهاتووە ئاوی تۆزێک کەمترەوێ پیاو لە 60 بۆ 65 لاوە پێکهاتوو ئاوی زیاترەوێ وەکوی کە هەیە ئەتوانین بڵێین ئافرەت نزیکەی 3 لیتر ئاوی پێویستە ئەنی 12 پەرداخەکە لە شەوە ڕۆژێکە و پیاویش نزیکەی 4 لیتری پێویستە کە 16 پەرداخەکە. و دەبێت لە سەتا بەلای کەمە لە سا بیستی ئەم ئاوە لە ڕێی خۆراکەوە بێت هەموو شار نییە تۆ بە ئاو بێت بۆم لە سەوزە و میوەکانە خوێ سەوزەکان لە سەتا 70 بۆ نەوەتیان لە ئاو پێکهاتووە ئەم کاتە یان لە ڕیش لەمەنی ترەوە ئاخورێت یا شێوازێکی تر بۆی کە بزانین چەندی ئاو پێویستە دیسان یەک کیلۆ زەربی سی ئەکرێ سی سی ئەکرێ یا سی ملی لیتر بۆ من ئەگەر کەسێک 50 کیلۆ بێت زەربی سی ئەکەیت 50 زەربی سی ئەکاتە 1500 دەکاتە لیتر و نیوێک ئەکاتە شەش پەر لیترێک چوار پەرداخ ئەکاتە شەش پەر شەش پەرداخ ئاو ئەم ئینسانە ئەگەر ئینسانێک 100 کیلۆ بێ زەربی سیەکەی بکە ئەکاتە 3000 ملی لیتر ئەکاتە سێ لیتر یعنی دوانزە پەرداغ ئاو بەم شێوەیەش توانین بڵێن ئەمەش شێوەیەکی نزیکیە و یان شێوازێکی تر دانراوە ئەم ئینسانە بۆی بزانێت چەنی پێویستە وەی کە دانراوە ئەڵێن هەشت پەرداخ بۆیە ئەم ئینسانە ئاو گرنگە بۆی ژمارەیان دیاری کرد بۆی گەر تۆ لە بیری چوو ئاو بخۆیت چونکە هەندێک کەس من کێشی کەم بێ هەشتەکە باشە بەس کێشی زۆر بێت هەشتەکە کەمە بۆی اینجا چینە یان پێوارێک پێوەرێک ینی فەحسێک هەبێ کە تۆ بزانین ئینسانە ئاوی لەشی باشە ئێستا ئەتوانین بڵێین بە ڕەنگی میز یا بە بڕەکەی توانین بڵێین هۆکارێکە بۆی کە ئینسانە بزانێت ئاو لە لەشیا چۆنە ئەگەر ڕەنگی میز ڕەنگیشی ڕوون بوو ئەو کاتە ئەم ئینسانە ئاوی لەشی وەکو پێویستە یعنی ئاوی خواردوەتەوە وەکو پێویست ئەگەر ڕەنگی میزەکە زەردێکی کاڵ بوو یا لیمۆیی بوو ینی پێویستە ئاوی زیاتر بخواتەوە ئەگەر ڕەنگی میزەکە زۆر تۆخ بوو وەک یا وەک ڕەنگی پرتەقاڵ وا بوو ئەو کاتە ئەمە نەقسی ئاوی هەیە دەبێت خێرا ئاو خواتەوانی ئەمە توانین بڵێن چەند پێوەرێکە بۆ ئینسانەکان بزان ئایا ئایان پێویستە یان نا. ئەی کاتەکەی؟ کاتەکەی کاتەکەی ئێمە گەر بێت و باسی هەش پەرداخەکە بکەینەوەی کە دانراوە وا دانراوە هەش پەرداخە لە ڕووی تەندروستیەوە کە بەیانیان لە خاوەڵەزی پەرداخێک ئاو لەسەر برسێتیە خۆیت. ئەمەوێت لە پاڵ کاتەکەیا باس لە سوودە تەندروستیەکانیش بۆمان بکەی بۆ نمونە کە بەیانەکەی دەوترێت پەرداخێک سوودی چیە بۆ جەستەی تاک؟ تەبعەن پەرداخی ئاو کە بەیانیان من بەڕای من نەک پەرداخێ دوان بخۆی باشە دوان بخۆی چونکە بەیانیان کاتێک کە ئینسان ئاوە خوات ئەبێت هۆی وریاکردنەوەی گەدە بۆی کە ئەنزیمەکانی هەرس بڕێژێ بۆی خواردن حەلکا مشتیا ئینسانەکە بکرێتەوانێ هەم بۆی ئەو پاشماوەی خۆراکەکە لە ڕخۆڵای ماوەتەوە ڕایبات و هەم بۆی کۆمەڵێ مادە مادەی کانزایی ماوەتەوە لەسەر گورچیلەکان و بۆ ڕیمیزە ئیسان ڕایباتەوە ئەمانە ئەمە سوودی زۆرە. بەڵام کە باسی هەش پەرداخەکەین یەک پەرداخ دانراوە بەڵام زیاتر بخورێ چاکتە چونکە هەر ئێستا لە هەندێ سیستەم هەیە لە هەندێ وڵاتان دایان ناوە سوودەکانی خواردنەوەی ئاو لە بەیانیانە پێش نان خواردن بۆ کۆمەڵی نەخۆشی دایان ناوە ئەوان دوو پەرداخ بۆ چوار پەرداخ بەکاردێنن نزیکەی 45 خولەک بۆ سەعاتێک پێش نان خواردن ئەمە لەشی ئینسان ڕزگارەکە لە کۆمەڵێ شت. ئەمە بەیانەکە لە خەوە بە زیان ئەبێتە زیان لەسەر جەستی ئەو تاکە بۆ منە لەوانەیە بەشێک بەیانیان ئاو نەخۆنەوە یەکسەر ژەمی بەیانی بخۆن یاخود ژەمی بەیانی هەر ناخۆن ئەمە کاریگەری لەسەر جەستەی ئەو تاکە هەبێت؟ ئەمە توانین بڵێن وا وا تەندروستتر وا باشتر کە وا بێ ئەگەر نەیخۆن توانین بڵێن کەسە دیارە ئاو کەمە خوا گرفتی کەم ئاوی تووشە بێ کە لەوانەیە کۆمەڵێ لەو مادانی کە لە گورچیلەکانیەتی خوێ توخمە کانزایەکان لەوانەیە بێت هۆی قوم یا بەردی گورچیلە یان کۆمەڵێ پاشەڕۆکە لەسکی ئینسانایە وەکو پێویست دەرنەچێ لەوانەیە قەبزی دروستکە گرفتی دروستەکە لێرەیە. جا چینە؟ ئێمە گەر سێ ژەمان هەبێ بە شێوەی گشتی باسیەکەن هەیە دوو ژەمە خوا سێ ژەمە خوا ئەگەر سێ ژەمەکە دابنین ئێمە پێش نیو سەعات یا بە سەعاتێ پێش هەر ژەمێکی خواردن پەرداخی ئاو خورێت ئەمە سێ پەرداخ پەرداخیش بەیانیان خورا ئەمە چوار سەعاتێک یا دوو سەعات دوای هەموو ژەمێکی نان خواردن پەرداخی ئاوا خورێت بۆ هەرسکردنی خۆراکە یارمەتی دەرە ئەمەش دەکا سێ پەرداخ لەگە چوارەکەی درابێ بە حەو پەرداخ سەعاتی پێشەوەی ئینسان بخەوێ پەرداخێک ئاوە ئەمە واکا کە بڕێک لەو خۆراکانی کە لەشی ئینسان یا چەورەکان لە بۆڕی خوێنەکانە نەمێت ئی پارێزێ لە نەخۆشی جەڵدە و مەینی خوێن. ئەش پەرداخە بەم شێوەیە دابەش کراوە ئەنی کاتەکانی بەم شێوەیەیە. یانی دوای ژەمەکان پێویستە پەرداخێک یاخود سەعاتێک دوو سەعات پەرداخێک بخۆیت دوای ژەمەکان بە دوای ژەمەکان. ئەی پێ بۆ منە پێش ژەمی سەرەکی ژەمی نیوەڕۆ بێ ئێوارە بێ پێویستەکا پێش نیو سەعات پێش نیو سەعات پێش هەر ژەمێک پەرداخی ئاو بخورێت هەم ئیشتیا کاتەوە هەم یارمەتی لەشەدا کۆئەندامی هەرسەدا بۆی ئامادە بێ بۆ هەرسکردنی خۆراک و بۆ خواردن هەرسکردن. باشە بۆنە بەشێکمان هەیە لە کاتی ژەمە سەرکیەکانە بڕێکی ئاو زۆرە خۆنەوە بۆنە پەرداخێ بێ دوان بێ سیان بێ هەر لەوانەیە تۆزێ نان بخوات پەرداخێک ئاو بخواتەوە ئەمە دروستە؟ بەڵێ تاوان زۆرێک لە ئینسانەکان هەیە لەگەڵ خۆراکە لەگەڵ نان خواردنە لەگەڵ ژەمەکانە ئاو زۆرە خۆنەوە تاوان ئەگەرم کەسە سیستمی تەندروستی هەبێ لە ژەمەکانە ئاو ناخواتەوە تاوان سیستەمی ژەمەکان دەبێ بڕی پێکهاتەیەکی باشی تیابێ لە سەوزەکان لە زەڵاتە. کاتێک کە ئەم کەسە بڕێکی باش سەوزەی خوارد، بڕێکی باش زەڵاتەی خوارد و شلە خوات، ئەمانە سەوزەکان 70% بۆ 90 ئەنی زەڵاتەکەش هەر وایە بڕێکی زۆر ئاوی تایە. و شلەکەش خوا بڕێکی زۆر ئاوی تیا ئەو کاتە بڕێکی کەمە مێنێتەوە لە برنج یا مەسەن لە گۆشت یا لە پرۆتینێکی تری خوات ئەو کاتە پێویستی بە ئاو نابێت. چونکە ئاو بۆ خواردن بەکاردێت لەناو ژەمەکان تاوان لە ڕووی تەندروستیەوە ئاو خواردنەوە لە کاتی ناخواردنە خراپە لەبەر چەند شتێک یەکەم کاتێک کە ئینسان نانەخوات گەدە کۆمەڵ ئەنزیم دەرئەدات بۆ هەیە ئەو خۆراکە هەرسکات کاتی ئەم ئینسانە ئاو خوات خستی ئەنزیمەکان کەمە بێتەوە کە خستی ئەنزیمەکان کەم بووە هەرس گرفتی بۆ دروستە بێ و گەدە ناچارە ئەنزیمی زیاتر دەربدات یانی زەخت لە خۆی ئەکات ناڕەحەتە دیسان ئەنزیمی زیاتر دەربدا بۆی ئەو خۆراکە حەل کات ئینجا ئینسانە کاتێک ئاو زۆر ئەخواتەوە دیسان هەندێک خۆراک لە گەدەوە ناچارە بۆی ئاوەکەوە پاڵ ئەنرێ لە گەدەوە بچێ بۆ ڕیخۆڵە ئەو کاتە هەرس نەکراوە تووشی بەدەرسیە بێ لەوانەیە غازات و کۆمەڵی کێشەی تری ڕیخۆڵەی بۆ دروست بێ و سوود لە خواردنەکە نابینێ وەکو پێویست بۆیە یانی ئەم ئینسانە گەر هەوڵدا خۆی سەوزەی هەبێ زەڵاتەی هەبێ شلەیەکی باشی هەبێ زۆر خوێن نەبێ زۆر چەور نەبێ ئیترم کاتە پێویستی بە ئاو نییە ئەگەر ڕەش هاتی بێتانی خۆی ڕابێنێ ساکینە بەڵام ئەگەر بێتەوە ئینسانە سەرەکی هەر نانی وشک خوا و یان برنج و یان کۆمەڵی خواردنی وشک خوا تۆ کاتە تۆ شلەی لەگەڵان نەبێ و زەڵاتەی لەگەڵان نەبێ سەوزەی لەگەڵان نەبێ ناچار ئەم ئینسانە دەبێ ئاو بخوات. بەڵام گەر کەسێک ئێستا ئاو زۆرە خواوتوانێ خۆی ڕابێنێ وردە وردە پەرداخێک ئاو هەر جاری قومێکی لێ با وردە وردە خۆی ڕابێنێ بۆی واز لە ئاو بێنێت چونکە من خۆم لە سەردەمێکی ساڵانی زووە وابوومە ئەگەر شلێ زۆریشە بووە ئاوم نەخواردایە خنکام بەڵام ئێستا ڕاهاتوومە مەس ئاویش ناخۆم ئەکێ لەسەر ڕاهاتن ئێستا تەمەنەوە کە سیستەمەکە ماسن زیاتر تەندروستە بێ سەوزە و زەڵات و شلا خۆی تۆ کاتە تونیت نابێت دوای سەعاتێک یان دوو سەعات دوای ناخواردنەکە ئەو کاتە میسانە تونیەی بوو ئاوە خوات بۆیە وا باشە ئاو نەخورێتەوانێ. کاک لەتیف کەم تا زۆر بێ گوێبیستی ئەوە بووین نە بەشەک ئەڵێن نیو سەعات پێش ژەمەکان نا بەڵکو پێش خواردنی ژەمی سەرەکی پەرداخێک ئاو خۆمەوە بەڵام ئیتر هەستەکەم نانەکەم بۆ ناخورێت یاخود هەستەکەم بە تێربوونەکەم برسیم نەماوە بۆیە ناچارم لە کاتی ژەمەکانە بیخۆم ینی ئاو ئەگاتەوە حەدەی تۆ برسیم نەبێ یاخود هەست بە تێر بەڵێ تاوان ئاو هەندێک کەس بەکاری دێنێ بۆی تۆزێ کێشی دابەزێ بۆ منە کەسێک کاتێک کە تابەتی شەوان ئەتوانێ کاتێکەن ئێوارە نانی خواردووە جاری وایە برسیەتی ئەتوانێ ئاو خوات هەر کە گەدە پڕ بوو ئیتر بە خۆی نامێک هەنێرێ هەست بە برسیەتی کەمە بێتوانێ بالفعل ئەو شێوەی هەیە ئەم کەسانە لەوانەیە گەر مەعیدەیان بچووک بێ ئاوێکی زۆر خۆن ئینجا گینە پێش ناخواردن وای لێ کە هەست بە برسیەتی نەکات ئەگینا پەرداخێک ئاوە گەر نیو سەعات بۆ سەعاتێ بێ تا ئەو نیو سەعاتەم ئاوە لە گەدەیان نامێنێت. لە گەدەیان نابێ چێتە ڕیخۆڵە و ئەو بڵێ وەڵا گەدەی پڕ کردو بەڵام وەکو هەندی ئینسانی سوودی لێ بین بۆ ئەمە بەتایبەتی لە شەوان ئەتوانین بەکاری بێنن بۆی هەر ئاو زۆر خۆن هەر ئاو زۆر خۆن وای لێ وەڵامی گەدە بەوە بەنەوە بە خۆراک وەڵامی نەدەنەوە ئەو کاتە گەر کێشی زۆر بێ واکە سوودێکی هەیە هەست بە تێریەکە باش تۆ لە سەرتای تەوەری دووەمدا ئاماژە بە هەندێک سوودی ئاو خواردنەوە کرد کە سوودەکەی چۆنە بۆ جەستەی تاکێک بەڵام بوونە بەشێکیان لە ئاوەکەدا کە پێشەوەی بیخۆنە بۆ منە لیمۆ بەکارێنن لیمۆ ئەخەنە ناو ئاوەکەوە ئەمەش هەمان سوودەکەی ئەبێت یاخود گۆڕانکاری بەسەردا دێت؟ تەبعەن لیمۆ ئەتوانین بڵێین زۆر گرنگە بکرێتە ناو ئاوەوە گەر بەیانیان بەپێی کەسەکە گەر تەمەنی بچووک بوو مەسەن قاژێکی بچووک گەر کەسە گەورە بوو لیمۆیەکی مەسەلەن بچووک بێ یان نیو لیمۆ بێت ئاوەکەی بکاتە ناو پەرداخی ئاوەوە کاریگەریکی زۆر زۆر بەسوودی هەیە بۆچی بۆ ئەوەی کە لەشی ئەم ئینسانە تفت دەکات کە لەشی ئینسان تفت تفت بوو چەند سوودێکی هەیە تەمە لیمۆ یەکێ لەو مادانەیە کە زۆر بە چاکی لەشی ئینسان تفت دەکات. یەک میکرۆب ناتوانێت لە ناوەندی تفتا بژی. یانی بە ئاسانی ئەم ئینسانە توش نەخۆشی نابێ ئەگەر توش نەخۆشیش بوو یارمەتیەدا بۆی زوو چابێتەوە بۆیە گەرمە بکە هەموو بەیانیەک بیکە ئەتوانین بڵێن وەک وایە دەرمانێک بەکار بێنێ بۆ خۆپاراستن لە نەخۆشیەکان هەنی نهێنێکی زۆر باشی تایە و تەبعەن ئاو بۆچیش خوا وا دروستی کردووان توێ بڵێن نیعمەتێکە نە تامی هەیە نە بۆنی هەیە نە ڕەنگی هەیە چونکە گەر ئاو مەسەن بۆنی هەبووە لەوانەیە بۆ با بڵێن گەر بۆنی سێوی لێ باتە ئەم ئینسانە ماوەی حەزی لە لە سێوە بوو دوای حەزی لێ ناما سەرێک گەر ڕەنگی مەسە با بڵێن سوور وایە و لەبەرەوەی زۆری میوەکانیش ڕەنگیان مەسەلەن بەس پێکاتیان زۆربیان لە ئاوە ئەو کاتە ڕەنگی هەموو میوەکان سوورە بوو ئینسان میوەکان یا سەوزەکانیشی بۆ ناخورا. بۆیە سەرەکەی تامیشی نیە نە سوێرە نە شیر نانی بە شێوەیەکی زۆر نهێنیکی ناوازە خوا دروستی کردووە ئەم ئینسانە کە زانێ ئاو چەندە گرنگە لەشی بۆ لەشی پێویستە بۆی ئینسانە بیخوات بۆی توانین بڵێن هەر شتێک ئەڵێن تاڵی تام ئاوەدا کە تامی نییە خۆشترین تامی هەیە کاریگەریکی زۆر باشی هەیە لەسەر ئەم ئینسانە بۆی کە توانێت چێژی لێ بینێ و سوود بە جەستەی بگەیەنێت. هەر سەبارەت بە لیمۆکە تەنها ئەبێت لە بەیانیان بێت یاخود کاتەکانی دیکەش ئەتوانێت بۆ منە پێش خەوتن بەشەکێ پەرداخێت و پەرداخ ئاوە خواتەوە لەم کاتەدا دروستە؟ تەوان وا باشە لیمۆکە بەیانیان بێت وا باشە کە تێکرێت هەر کاتێکی تریش بێ لیمۆ لەگەڵ ئاوە زەرەرێکی نییە یا پێش خەوتن بێ بەڵام هەندێک کەس جاری وایە بۆیە شەوان ئاو زۆر ناخۆن ئەڵێ مەسەلەن من خەوێکی پێویستم لێ ناکەی دەبێ هەستمەوە بۆ میزکردن بۆخۆی گرفتەی بۆ دروستە بێگینە تێکەڵکردنی لیمۆ بە ئاوەکەی کێشەیەکی نییە. هەر لەسەر ئاو خواردنەوە بۆ منە بەشێکیان هەیە لە شیرینی خەودا هەڵەستن یاخود وا ڕاهاتوون پەرداخێک تو پەرداخ ئاوە خۆنەوە ئەو کات ئەخەونەوە یاخود لەوانەیە پێش خەوتن خواردنێکی خواردبێت پێویستی بە ئاو خواردنەوەیەکی زۆر هەبێت تۆ لە خەودا هەڵدەستی ئاوە خۆیت و پاشان ئەخەویتەوە هەمان سوودی دەبێت یاخود سوود ناگەنیت ئیسفادەیەکی بەڵێ نییە؟ تەبعەن ئینسان وتمان وا باشە ئەو پەرداخە ئاوەی کە ئەمێنێتەوە سەعاتێ پێش خەوتن بیخوات بۆ پاراستنی بۆڕێکانی خوێن لە مەین بەڵام ئەم ئینسانی کاتێک کە شەوان هەڵەسێ لە خەو ئاوە خوات من هەستەکەم لە گرفتێکی هەیە چونکە لە کاتی خەوا تۆ نابێت تۆنیت بێت ئەگەر کە ئەم کەسە لە خۆراکی ڕۆژانەیە لە ژەمەکانە سەوزی باشی خواردبوو زەڵاتی باشی خواردبوو، شلەی باشی خواردبوو و ئاوی پێویستی خواردبوو لە شەوان تونیت نابێت. بەڵام هەندێک کەس ئەگەر سیستەمی سەقەت بێت، سیستەمی ژیانی بۆ منە شەوان درەنگ سەرەکەی سوێری زۆرەخوا، شیرنی زۆرەخوات، چەوری زۆرەخوات یا خواردن زۆرەخوات وەکو پێویست ئەو خواردنەش خواردنێکی تەندروست نییە، سەوزە و زەڵاتی لەگەڵا نییە، ئەبێتەوە ئەوی کاتێک کە شەو لە تونیە خەبری بێتەوە چونکە بۆ هەموو ئەو کارلێکانی کە لە لەشی ئینسانا ڕۆدەن ئاو پێویستە. ئەم کەسە کەمی ئاوی هەیە یعنی چکە کاتێک کەمی سانی تونی بوو خوا هۆرمۆنێکی دروست کرد یا مادەیەکی هەستێکی دروست کرد هەستی تونی بوونە کە 2% بۆ 3 لە ئاوی لەشی ئینسان لە دەست بدرێ ئەم ئینسانە خواوی کردووە هەستەکات تونیەتی بۆی تووشی کەم ئاوی نەبێت چونکە کە تووشی کەم ئاوی بکێشەی بۆ دروست دەکات یعنی ئێمە هەندێک کەس شوە ڕاتون هەر لە سەر کۆمیدیەکەی خۆی لە پاڵ خۆیان دایناوە هەر هەڵەسێ ئەیخوات و دەیانێتەوە ئەیخوات و دەیانێتەوە. طبعا ئاو ئەنی خوا بە سیستەمێک ڕێکی خستووە کەمی و زیادی موشکیلەی خۆی هەیە یعنی زیادە ڕەوی کردن لە ئاوا باش نییە زیانەکانی زیادە ڕۆیشمان بۆ طبعا ئێمە زیادە ڕەوی ئەچەنە تا بڵێن زیانەکانی کەم ئاوی مەسەلەن زیاترە بەڵام زیادە ڕەوی لە ئاوا هەیە بۆ مناڵی تونیشە نەو هەر ئاو بخۆ وتمان باشترین پێوەر بۆ ئینسان بزانێت کە ئایا لەشی ئاوی پێویستی وەرگرتووە ڕەنگی میزەکەیە ئەوە زۆر زۆر کاریگەری هەیە کە گەر ڕوون بوو ئەوە یعنی تەواو ئەم ئینسانە ئاوی پێویستی پێگەیشتووە. زیادە ڕەویەکەی ئەوەی ئینسان ئەگەر بێت و لە شەوە ڕۆژێکە 20 لیتر ئاو بخوات یعنی کاتە 20 ضربی چوار پەرداخ کاتە نزیکەی 80 پەرداخ ئاو ئەم کاتە ئەم کاتە بەبێ زیادە ڕەوی و ئەو کاتە مثلا خوێیەکانی لە شتێکە چێ سۆدۆم دەرەچێ دەمارخانەکانی برێن ئینسانەکان برێت بەمە بەڵام ئەوەی کە هەیە زیاتر گرفتەکەی لە کەم ئاویایە بەشێ لە ئینسانەکان هەیە بە تایبەتی هەندی ئینسانی پێویستە ئاو زۆر خۆنەوە بەتایبەتی بە تەمەنەکان چکە هەستی تونیبوویان کەمە بێت تونی نابێت چکە خۆی چ تەمەنەوە چۆن هەموو جیازەکانی لەشی لاواز زعیفە بێت تونی بووش زعیفە بێت بۆیە ئاو ناخوات بۆیە ئەوان وا باشە ئاو بخۆنەوە زۆرتر ئەگەر تونیشیان نەبوو. جەکی نەتەوان کەم ئاو خواردنەوە چیە کەم ئاو خواردنەوە ئەم ئینسانەوەیە کە ئاو کەمە خوات یا لە شەش پەرداخ لە شەو ڕۆژەکە کەمترە خواتەوانێ. جا تەبعەن چەند نیشانەیەکشی هەیە کە ئەم ئینسانە کە دیارەدا ئەمە کە ئاو لەشیا کەمە یەکەم پێستی وشکە بێت زەبرە بێت دڕە بێت لە شەو ڕۆژێکە دوو بۆ سێ جار میزەکات ڕەنگی میزەکەی زۆر زۆر تۆخە بێت و جاری وایە تووشی سەرێشا بێت چونکە هەندێ لە وەک یەکێ لە وەکارەکان سەرێشە بریتیە لە کەم ئاوی. و جاری وای بێ تاقەتە بێ ماندووە بێ شەکەتە بێ. بۆ ئێمە بخۆی گرفتە لێرەیە و هەندێک جارم کەم ئاویە جاری تووشی مشکلی ترەکە دروستە بێ لەوانە قوم دروستە بێ بەر دروستە بێ ئەمیسانە جای تووشی قەبزێ بێ جاروێ کەسێکی بە تەمەنی بینێڵێ من ئاو ناخۆم لە لاشەسەرەکەی عیلاج بۆ قەبزیەکەی بەکاردێنێ ئاو زۆر پێویستە بۆ ڕیخۆڵەکان. وتمان بەس بە شێوەی ئاویش نا بەس بە شێوەی تۆ سەوزا زەڵاتە خۆی بۆی بڕێکی زۆر ئاوی تیا هەم ڕیشاڵی تیا یارمەتی قەبز بوونەکادا یانی ئەگەر هەر بە تەمەنێکی بەڕێز تا مەسەن گوێی لە ئێمەیە من ڕێنماییم ئەوەیە کە گرەوی لە قەبزەکەی نەجاتی بێ ئاوێکی زۆر خوا لە ڕێی سەوزە و زەڵاتەوە ئەمە کاریگەری زۆر باشی هەیە و تەندروستە بێ و ئەو کاتە کاتێک ئینسان ئەگەر کەم ئاو بێ بۆنی ناخۆش لە جەستەی دێت چکە ئاو هۆکارێکە بۆ دەرکردنە دەرەوەی ئەو مادە خراپ و زیان بەخشان لەشی ئینسانە لە ڕێ عرەقەوانێ یا لە ڕێی میز و پیساییەوە کاتێ ئینسانە ئاو کەمە خوا مادەنە لەشی ئینسانە مێنێت و جارێ بۆنی عرەقی یان بۆنی مادی زیان بەخشی زیاترە کە لێرە بۆی پێویست ئاو زۆر ئەمێت لە پاڵ ئەوانەشە باس لە وەرزش بکەین بۆ منە ئاو خواردنەوەی تەندروست بۆ ئەنجامدانی وەرزش کامەیە. لە کاتی وەرزشا بەشێکیان دەبینین لە یاریزانەکان ڕژێکی ئاو زۆر ئەخۆنەوە هەر یاریەکەکەم پاشان ئاو خۆن یاخود لە کاتی یاریەکە ڕژێکی ئاو زۆر ئەخۆنەوە ئەمە چۆنە ئەمە دروستە بنەمای زانستی هەیە بەڵێ تەبعەن ئینسانەکان بەپێی توانم شێوازی ژیانیان بەپێی تەندروستیان بەپێی ژینگەکەیان شێوازی ئاو خواردنەوە گۆڕێت کەسێک کە نەخۆشە دەبێ ئاو زیاتر بخواتەوە بۆ منەسێک ڕشاوەتەوە سکی چووە یا تای هەیە کەسێک کە ژینگەکەی گەرمە چوادەورەی گەرمە عەرەق زۆر ئەکات و دەبێ ئاو زیاتر بخۆن. کەسانی وەرزشەوان تەبعەن ئەوانیش ئەڵێ چالاکی زۆر ئەنجام ئەدەن ماندووە بن هیلاکە بن بڕێکی باش لە ئاو ونەکەن ئەمە پێویستە ئەو ئاوی کەونیەکەن تەعویزی کەنەوە بە ئاو خواردنەوە تاوان کاتی ئاو خواردنەوە بۆوان پێش ئەوەی وەرزش کەن ئاوێکی باش خۆنەوە زۆر زۆر باشە و دوای ئەوەی کە وەرزشەکەش تەواوی ئاوێکی زۆر خۆنەوە زۆر زۆر باشە لە کاتی وەرزشەکەشە وا باشە ئاو کەم خۆنەوە یا بە شێوەی قوم بیخۆنەوە بۆچی لەبەرەوەی کاتێک کە ئینسان بڕێکی باش ئاو خوات مووی لە خوێنەکان یا خوێن و ئیزۆرە چێ بۆ گەدە بۆ مەعیدە چێت ئەو کاتە کاتێک کە چوو بێرە ئەم ئینسانەت کەمتر خوێنە چی ینی بڕی خوێنێک مەسە کەمترەچێ بۆ مێشک بێ تاقەتە بێ لەوانەیە ئینسان بۆیە کاتێک کە خواردن خوان یەکسەر نابێ وەرزش کات. بۆ لەبەری مەعیدە و ئەوانە خۆراکی من خوێنی زۆر بۆ چووە بۆ بە خەریکن بەرزکردنی و خۆراک و ئاوەوە بۆیە وا باشە کەمتر لە کاتی وەرزشەکەیا بیخوات لە پێش وەرزشەکەیا بیخوات بڕێکی باش ئاو بخواتەوانێ و لە دوای وەرزشەکەش ئاو بخواتەوانێ بۆ تەعویزی چونکە گەر وەرزش بکە ئاو نەخواتەوانێ ئەو کاتە توانین بڵێین تووشی کەم ئاو کەم ئاوێ بی یا نیشانەکانی دەرەکەوێ و تووشی گرفتی ئەکات. بەڵێ زۆر سپاس بۆ کاک لەتیف ڕەوف ڕاهێنەری ڕۆشنبیری تەندروستی سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ ئێوەش. وچانێک وەرەگرین و پاشان ئەگەڕێینەوە.